سلطان لب هاورن لما بتابعسي وكيم زاني شي عادي بو من ناردو من اللي رأي مدرس كاري كدو ريكويستك د وتر فير عادي بو من ناردو س باشا اس اللي رأي مانو سين دروب داون بيس ما بدروب داون اللي رده اما بهنين ما بهنين باشا كوبي باشا انجا اللي رده ده يعني لخوار سياشك عده ابنين جوانا ريفرش باشا اما MT3 بره و MR2 بره بزانيكي MR4 نا ML ML3 بينه باشا لره ام BTN لابا استا شوانا باتنه بيگیم با سپن باش اذا تو تو ایم نسی تیکست تیکست چی چی جوان هیا تیکست بل دارک تیکست دارکر دارکر یعنی زور رش اینجا همش بنوسین request list یعنی کسانی که آدیم با هنایت با نردید هم نسا friends باش استا اما چی بینیم بام انکرتاگان همین لابین پیش جوا هین که برو جاواسکریپت اگانی بوتسترابیش بینه با و دروپ داون ایش بکن لیره دیبنه جاواسکریپت اگان آن لیره لگی استارت ها اوات اما کوپی که و لفوته را دیبنه اون باز نکرد انجا اما من پیویسته باش لیره الان چی لنو ام دیفه پی اس پی کویری اگه اینو الان چی سیلیکت all from سری که بوتوم او کسانی که ادیم بو نردو معتبر ریکویست کن ورگرم باشه send request where چی where همین امن پیسته response id که response id equal خود واتا user id که باشه واتا او کسانی که ادیان ورگ من امانم اوید بلا من با پی ام مرجا خوما دوزمو با پی ریسپانس آیدی کن باشا نلم چی where اسمه کنم این بکاریم and چی is accept is با امجره حالا نکیم پی ایچ اگو ACC یکسان بی با صفر یخو یکسان بی با یکو یعنی ورم گرتو اما یعنی نلم یکسان بی با صفر باشا انجا نلم while row یکسان با MySQLi fetch assoc باشن کویری که لیره تنها id ام ریکویستانم اوید که هات آلم چی result id request equal x باشن row response underscore id ایسا بابلم equal result بزم چیم بو اهنید علی را دامن راستو خو ریسپونس نه ریکوست ریکوست اندرسکور ایدی راست خو او اینا را ویارم بوهند باش ام ایدی دیم بوهند دیکی بوهنم استا من چونم ایش بلا گل ام ایدی اپکم که واتا ورا لاب ام ویالا تر تاوازی لبینه با آوا بید پاشن لیره علم چی یوزر بانکم می فانکشن یوزر چون لا فانکشن یوزر او ریزالت آنه اینه باش الان چی مرجکم where ایدی بو ایدی ایکوال با همه کم با دابل کوتیشن و ها باش دریکا ایکوال چی ایکوال ریزالت ایدی ریکویست باش اما تی نیه ام یوزر لابا باش سا اگر ریفریش کن unexpected user is strong argument ایش من دبیر شو صفر و هم جاره صفر بی راست خور رویاری بو نردو باش من امویت الی ری باطنی بشم با وری گرم باش با هم اکشنا کن
لێرە چی باشە داێنین بە ئەمە بێنین یا هەر لێرەیان نووسین ئیکۆ سینگل کۆتیشن ئەم ئەنکردداگە بێنین ئانێرە داێنین نەجاتی ئەنکردداگ بنووسین دف و ئەم هەریفەش لابین و ئەم ئاکشنش لاگە بیکەین بە دوو سینگل کۆتیشن و حەقت نەبێ و دوو نوقتەش دانێ و ئەم مێسۆدەی تێ بکە ئەم فانکشنەی تێکە ئەمەش ئەو ئێستا چیمان ماوە ئەمان لابە ئێ ڕیفرێش بەم شێوازە یەک تۆس ئینە وێچسەکەی زۆر بچووکە بەس کێشەمان نیە ئەمە زۆر باشە ئێستا چی بکەین چینەوە ناو کۆنفیگەکە لێرە وتومانە fsad یەکسان بێ بە یەک و پاشان بەم شێوازە باشە لێرەدا ئەنووسین f is added equal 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 to مەرجێکی ترمان هەیە بە ئەمە بکەین بە دۆلار ساین من لێرە وتومە ئەگەر یەکسان بێ بە یەک کوا sad ئەگەر ئێستا sad یەکسان بێ بە سفر بە ئەوەم بۆ بشان بە ئەگەر یەکسان بە دوو وابزانم لە شوێنێکی ترا وتوم دوو یەک و سفرمان هەیە باشە یەک و سفر و دوو باوڵێن دوو دوو یعنی چی یعنی ئەو کەسانی کە ئادیان بۆ ناردین ئا لێرە بەتنێک پشان بە وەری گرین بۆیە لێرەدا ئەچین نووسین ئەکسپت ئەمەم پێت جوانە توانین لایکی کەش بەکار بێنین بەس بە ئەمە بێت باشە سەیف و بیکەرە ناو پرۆجێکتەکەتەوە stdocs assets image accept ئەمە لابوو ئەمەش لابوو ئەوەش بێنە ئەنێرە هەمان ئیمیج ئەهێنین ئەماشت ئەنێرە دەیانین دەجاتی ئەمە نووسین ئەکسپت ئەمەش باشە و لێرە نووسین ئەکسپت svg و بەم شێوازە ئەبزانی هەست ئەکەم تۆزێ ئەنێرە نووسین دوو ڕیفرێش باش ئەگەر لێرەدا تۆزێک ئیمێجەکە گەورەتر کەین لە بەشی کۆنفیگ ویستەکە سیپێمە سی پێ بزانین چۆنە باشە پۆزش نەکەی مارجین تۆپ و ڕایت چلو دووە بیکەین بە سی و دوو لێرە دەستکاری کەین باشترێگە ماجین تۆ یەک تۆز بۆ ئێرە و باشە سی و دوو ئێرە ئەمە ماژین تۆپەکەی دووە وەمەش سیانزێ باشە ئەنجا لێرەدا چی ئەکەین ئەمە تۆزێ پەمەیە هەنی شتێک پەمەی بێت ناگونجێ بزانێکی نێرە هیچ شتێک هەیە بۆ یارمەتیمان بات باشە فلات کەڵەر بزانێکی چیمان هەیە سەوس ئەمانە شتێکی جوانن ئەمە کۆپی ئەنێرە دایبنین بەم شێوازە ئەم شادوێم زۆر بە دڵ نییە هەستەکەم نایبین باشە ئەم پاسە نەبە ئێ ئەنجا چی تریش باش کێشەمان نیە ئای بینە یەک شادۆ بزانێکی کلاسمان بۆ داناوە بۆمان داناوە بەس نایبە نامانێ ئێستا کە کلیکمان لەسەر ئەمە کرد وەریگرێت جا خۆی ئەنێرە بە ئەمە هەر کۆپی کەین ئەنێرە داێنین نایبنین ئەکسپت و فرێندەگەشمان کێشە نییە و ئەمەش دیسپلەی نان بە بۆسە بە ئەم پۆستە لابین بابزانێکین زز دۆت پارێنت باشان بەم شێوازە بزانێکی چی دروست دەبێت یانی بەم شێوازە
click basta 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 hashtag'ım nereye drop down menu button اگر نیره اما نوی میزنین چیه امزنی که این آریا دروب دان بازی ده بینین اگر کلیکی لسر امن کرد ریفریش به تو یعنی بمشه آزه بزر توانین تو امش بود داننی از جاکسی بود نکید زیادتر بود کاتی بود گرتنی فریند با ریفریش بونو رو باد نجاتی اما انکر تاگ یک ده انین انی ره ده انین باشه انجا آیدیه که من نوید و انوسین ریف سینگل دبل دبل باشه دولارس ام نیشانی ساسو منو اکسپت ایکوال سینگل سینگل باشه دوت دوت انجا ام آیدیه من پیویسته ام آیدیه آنی را دوونین باشن ام اتریبوتش بسرو اما ام دوتا لابا سر ریفریش که اما اکی نوا ابینین من با باکی اکسپت آیدی که اکسام بده باش انجا من لیره نسین چیپ کن لیره ده باشه لیره ده لسرو اتوانی بنویسین if iset $get accept باشه اوکاتا پیویست من با ایدی اوکسه request _id یکسانه با اکس باشه $get accept باشه اینجا الان چی؟ تو توانی اف ام پی تی امشتانه بیتی بلا مثال بروی من نوید هر یک سکویری که اکین یان انی را دانوسین من اسکیول اندسکور کوری دی بی یکسانه بچی اپدیت تیبل نیم که تیبل نیم اگه من چی بو سند ریکویست سید اس اکسپت accept equal one where request underscore id equal request id and user id equal not user not response id equal user id bash utuma chi utuma update o table karawa set is accepted اما تیبله که set is accepted بی گوره خوی صفره بی که به یک کات یک request id که یک سم بی بو کسی که ادی نردو بود که دیه امه و کات یکیش response id که یک سم بی بخود او کات او مرجمان بود جی بگه جی کاتو پاشانین if query یعن هر نسین header location profile.php باش ایسا اگر ریفریش که اینو کلیل هستر هم که این راست خور راویاری هنه ایره undefined variable result باشه کهش من نیه الی ره نسین if mysqli underscore num rows کویری گوره تریک بوله سفر اینجا هم مرجم با جه بجه که او و اگر واج نبو ایکو امتی باشه ریفریش امتی و اتوانی لیره امسی تیک سنتر اند پادین تو یعن یک برمشه هازه بانونه استا اگر ریفریش که این اوه اینا کش بو با یک بابی که اینو بس سفر ریفریش بعد این من نه اول لواز عقی کرد منو ایشگان مضبوط بی باش اوکی اکسپت راست خور را بیاره که هاو اسمش تا چی تر باشه لوانی دهاتوا دستکین به ایش کردن لسر مسیج تانان و نرد نوشتی و
شتی تر ماوە باسیکەی لێرەدا هەستەکەم شتێک ماوە و لەبیرم چووە. ئاسا بابزانێکی لەناو مۆبایلا چۆنە. CMD IP config ئەم IP بنووسین لەناو مۆبایلەکەمانە. اینجا مسنجر بکنیم. ایستا اما شاشه موبایل کما بچین ناوی بون مونه احمد با احمد چین جورو 1234 لوگین شده که توزه نسکه زنی که این کود کن span drop down toggle text darker type button اگر لابیم زنی که refresh بمشه واسه بایر نبدوی نشوان اگر این نشوان باشه نشوان استاب شین سیری که این احمد اگه من هیه و نشوان اگه جور که بست سی بزن یکی این که اشکه من چیه ریکویست آیدی یعنی نشوان آدی با احمد نردوه احمد وری نگرو احا که واتا سی ریکه و آلی رده که واتا کنید اسا گو کین راسو خو ایسا نشوان لای احمد هیو و ابه لای ایرش هبید او ایسا احمد اکش هی این شتکه بم شوازه زون نسکه اما شوانیم رومان وانی داتو دست شاتینک تا وانی کتر خواتن لگم